دڵگرانە سووک و هەرزانی مەکە، فێرە وەسڵە تووشی هیجرانی مەکە، کۆنە ڕەندە بە وەفایە دڵی من، پیر بووە چی دی پەریشانی مەکە. دڵ کە هات مەستی لە چاوت وەرگری، تۆ حەواڵەی مەی فرۆشانی مەکە. هەر کەسێ یاری لەگەڵ ڕەندان نەکا، ڕوو لە تاق و ڕوو لە هەیوانی مەکە. ڕێزی عشقی گەر نەگرت سوڵتان و ڕا، قەت ئیتاعی ئەمر و فەرمانی مەکە. بەختی خۆت یار بێ و سەبابێ ڕابەرت، چاوەڕی مورغی سلەیمانی مەکە. گەر لە تەچی و خانەقا هات هەر کەسێ، بچێتە مەیخانە پەشیمانی مەکە. مخلیسە تا یار بەخۆی ئیزنت نەدا، دەخلی باخی سێ و خۆخانی مەکە.